شەرپی دەبی حەیات بم شەرپی دەبی نییە ڕیسوات بکەم یعنی ئەتووەت کرد ئەتوو ئەو ڤیددیوی جوانانە بڵاو دەکەی وە دەکەی ئەم شەوێ خەوم لێ نەکەوی ئەمن غەمی بخۆم کورە والله وە دەکەم نییە ژیانت لێ تار بکەن ئەدی ئەمن ئەو دوو سوپایە چیە هەیتم ئەو دوو سوپایە نییە بەبێ ئەوەی بیر بکەنەوە جوون دەدەن بەبێ ئەوەی بزانن کابرایەکە کۆ جوون دەدەن ئەو سوپایانە ئەمنیان ڕاگرتیە یەک دەقە ڤیدیۆ بڵاو دەکەی ڤیوت زۆرە یەک دەقە جواب نادەنم voice ی دەنێرم لە حەمە نەجاتەوە لە بۆ برادەرە عەزیزەکانم تکایە ئەو برادەرەی لۆم باس کردن ڤیدیۆیەکی بڵاو کردی تۆ ڤیدیۆ گەلە زۆرە ئەگەر بێت و ئەو شۆ نییە ڕیسوای نەکەن ئەمن درم دەتەقی لەوانەیە جەڵتەی دەماغ لێمدا شەلەل دەبم زوو لێی دەن لێی دەن دەست لە هیچ نەپارێزن جوونی ناموس جوونی شەخسی جوونی دەرێ جوونی نازانم چە هەموو جوونێکی پێدەن سوک و ڕیسوای بکەن گرنگ نییە چ ڕوودەداتن دەست مەپارێزن زۆر سپاس ئامادە بن ئەوە یەک سوپایەک کەم هەیە ئەو سوپایە بە پێ دۆلاری کۆمنتی دەنووسن سعریان گرانە بەڵام ئەو شۆ پێویستم بەوانە لە حەمە نەجاتەوە لۆ کۆمنتی پێ دۆلاری تکایە ئاگادار بن ئەو شۆ هەریەکی پێنج کۆمنتم لۆ بنووسن لۆ لینکەی لۆم ناردن ئەو زەلامە ڤیدیۆی بڵاو کردیتەوە سوک و ڕیسوای بکەن دەست مەپارێزن خەلاس ئەوە ناردمە دەی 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 زوو زوو لۆم سوک و ڕیسوای بکەن ئەو زەلامەی ئەو زەلامە ئەگەر ئەمن نەبم زۆر سەرکەوتووە بەس وە دەکەم نییە لە دەبل بتکوژێنمەوە وە دەکەم نییە تو واز لێە لەو ئیشانەی خۆت بینی واز نییە لە ڤیدیۆ بڵاوکردنەوەی بینی دەستی پێ کرد ئەها وەڵا دەستی کورۆچنەوە کورۆچنە ها ئەوە جوونی ناموس ئەوە جوون بە داک و باب ئەوە جوونی شخصی کورە ئەوە جوون لە بۆ خزمەکانی لە بۆ برایەکانی لە بۆ داچی داک دا گوروسنەنگۆ ئەو شۆ ئەو زەلامە لەوانەیە فەشەل بینیتن وازت لێناینم هەتا فەشەلت پێدەینم دەست خۆش دەی بنووسم بەردەوام بن ئەوها ڕیسوات دەکەم ئەوها وە دەکەم نییە سوک و سەلیمت کەم لە ناو خەرچی وەچی توم پێ ناکرێتن بەس والله والله دەبی لە سۆشیال میدیای وا پیشانی خەرچی دەمەت و فاشلی دەبڕە دەی. بەڕاستی محمد ئەو شەڕە چیە لە سۆشیال میدیای. کورە مامۆستا ئەوجا ئەوە نییە من ئەوەندەم لۆ باس کردی واللە زەلام هەیە بە کارتێکی پێنج دۆلاری کۆمێنتی دەنووسی بەڕاستی عائیلەی تێک دەدا ئۆی ئەمن بەداخەوە. نمونەم هەیە مامۆستا نایبرێم نا نا محمد عەزیز تۆ هەر گەورە دەبی هەر بێ عەقل دەبی کورە نا مامۆستا بێ عەقل نام بەس ئەو نەفەران دەبی ناویان بینی هەتا نییە نا بەس بەس ڕۆژەکە بەس. دێ کەشف دەبن نا. مامۆستا ئەوانە ئا، ئا، ئا. ئەرێ واللە ڕووڕەش دەبن، ڕووڕەش ئەرێ دەبن. واللە.